بەڵێ خۆشەویستان، ئەمڕۆ لەم کاتژمێرەدا لەگەڵ دکتۆر نیهاد یاخود دیاری نیهادا ببورن، پسپۆڕی نەشتەرگەری گشتی و قەڵەوی کە ڕاستەخۆ لە ستۆدیۆوە لەگەڵ ئێمەدا ئامادەیە، باس لە غودە و حاڵەتەکانی غودە و لێکەوتەکانی و نیشانە و هۆکار و چەندین بابەتی دیکەی پەیوەست بە غودەوە دەکەین. دکتۆر بەخێر بێی. زۆر سپاس. زۆر سپاس بۆی لەگەڵ ئێمەدا. دکتۆر غودە خۆی چییە؟ بەڵێ. غودە ئۆرگانێکی زۆر گرنگە لە لەشی مرۆڤا، دیارە هەموو کەسێک غودەی هەیە، خەڵک مەسەلەن وازانی کاڵی نەخۆشی غودە خۆی غودە ئۆرگانێکە تووشی نەخۆشی بێ، بەڵام هەموو کەسێ غودەی هەیە، بریتە لە ئۆرگانێکی پەپولەیی لە بەشی پێشەوەی ملدایە، لە سێ لاوە دەوری بۆری هەناسەی یاوە، شێوەیەکی پەپولەی هەیە، کێشی نزیکەی 25 گرامە بێ لە کەسێکی باڵخا. درێژیەکەشی تەقریبەن 5 سانتیم پانەکەشی 3 سانتیمە بێت. ئەتوانین بڵێین فزیۆلۆجی لەشی ئینسان لە تەپڵی سەرەوە تا نوکی پێ بەدەست ئەو gland ە بچووکەیە کە ئەکەوێتە بەشی پێشەوەی ملی مرۆڤەوە، بە تێکچوونی ئەو هۆرمۆناتانەی کە دەری ئەیا ئەبێتە هۆی تێکچوونی هەموو فزیۆلۆجی لەشی ئینسان. دکتۆر وەکو باسی لێوە دەکرێ غودە جۆری هەیە. زۆرجار باس لە دوو جۆری دەکرێ، ئەو جۆرانەی چین؟ بەڵێ، ئێمە غودە کە ئەڵێین غودە جارێ پێش هەموو شتێ بێ جیای کەینەوە کە ئەمە پێی وترێ غودەی دەرەقی، چونکە غودەی لیمفاوی هەیە لە جسما، غودەی مەسەلەن نوخامی هەیە لە مێشکا، غودەی سەر ڕژێنەکانی سەر گورچیلە، ئەمانە هەموویان بە کەلیمە عەرەبیەکە پێی وترێ غودە یا ڕژێن. بەس ئەمە پێی وترێ غودەی دەرەقی، ئەمە غودەی دەرەقیە کە لە بەشی پێشەوەی ملایە و ئێمە ئێستا زیاتر باس لەوە ئەکەین. غودەی دەرەقی هەروەکو هەموو ئۆرگانەکانی تر لەوانەیە تووشی نەخۆشی ببێت. ئەوەی کە زۆر زۆر باوە لە ئێستا لە جیهان و لە کوردستانیشا بە تایبەتی ئەم غودەیە غودە کە بێت و هۆرمۆناتەکانی تووشی مەشاکل ببن. ئایا هۆرمۆناتەکانی زیاد دەربا کە پێوترێ غودەیەکی چالاک یا غودەی ژەهراوی یا غودەی سام ئێستا کە خەڵک پێڵێ غودەکە غودەیەکی سامە یا ئەگەر بێت و ئەم هۆرمۆنتانە هۆرمۆنەکانی کە T3 و T4 ە بە شێوەیەکی کەم دەربا نەتوانێ بەو شێوە پێ بەو شێوەیە نۆرمەڵە دەربا کە لەش پێویستی پێیەتی ئەو کاتە پێوترێ غودەی تەممەڵ واتە ناتوانێت بە شێوەیەکی باش ئیش بکات کە وای لێکا مەجموعەی ئەعراض لە کەسەکەیا دەربکەوێت کەسەکە خۆشی تەمەڵ دەرەکەوێت لەو کاتەیا. زۆر چاکە دێینە سەر ئاڕازەکان بەڵام ئەمەوێ بزانم چی شتێک کاری غودە ئاوا تێکەیە چالاکیەکات و ناچالاکیەکە هۆکارەکان با بڵێین. بەڵێ دیارە هۆکارەکان زۆرن لەوانە یەکێک لە هۆکارەکان وراثەیە با بڵێین بۆ ماوەیی کە بۆ ماوەی لە یەکێکا بێت مەسە مناڵی وا هەیە کە لە دایکە بێ هەر لە کاتی لە دایک بوونەوە غودەکەی بە باشی ئیش ناکا تەمەڵە یاوەتا غودەکەی زۆر خێرا ئیشەکە ئەمەش ئەبێتە هۆی تێکدانی گەشەی مناڵەکە یانی واتە بۆ ماوەی کاریگەریەکی زۆری هەیە لەسەری و هەروەها چەند سەبەبێکی تر هەیە لەوانە کە باسەکرێ بۆ نمونە خواردن چەند جۆرە خۆراکێک هەیە کە ئێستا زۆر جار باسەکرێت لە هەندێک مەسادرا و هەندێکی کە باسی ناکا بە تایبەتی بۆ نمونە لە کوردستان ئێمە زۆر جار باسی یەکەین فامیلیەک هەیە لەو خواردنانە پێترە Brassica family کە بریتیە لە کەلەرم و شێلم و قەڕنابیت و کاهو و بڕوکولی و ئاوا مەجموعەی لەم شتانەی کە ڕەگیان هەیە ئەبێتە هۆی ئەوەی کە غودە تووشی گەورەبوون ببێت یا تووشی گرێ دروستبوون ببێت و هەروەها هۆرمۆناتەکانیشی تێکگا. کەمی مادەی یۆد، کەمی مادەی یۆد یەکێکە لە سەبەبە گرنگەکان بۆ تووشبوون بە غودە بە تایبەتی تەمەڵی غودە. دیارە لە کوردستانا یەکێکە لەو شوێنانەی کە مادەی یۆد تیایا زۆر کەمە. لەبەرئەوەی ئێمە خۆمان بەگشتی ئێمە بەحرمان نییە، حەزمان لە ماسی نییە، حەزیشمان لێ ببێت مەسەلەن جۆری ماسیەکان لێرە جۆرێکی باش نییە، ئاومان زیاتر لە مەسەلەن لە کوردستانە لە شاخەکانەوە یەتە خوارەوە، مادەی یۆد لە ناو شتەکانمانە عادەتەن کەمە، ئەگەر بێت و خوێی یۆد بەکار نەهێنرێت ئیحتیمالە زوربەی زۆرمان تووشی کەمی مادەی یۆد ببین و هەروەها تووشی نەخۆشیەکانی غودە ببین. بێگومان بە وردی دواتر دێینە سەر خۆراک و ئەو خۆراکانەی چین کە لە غودەدا بەکار دێنرێن، بەڵام دەمەوێ ئەو پرسیارە بکەم کەسێک کە غودەی چالاک بێ نیشانەکانی چین و بە هەمان شێوە ناچالاکیش بێ نیشانەکانی چین؟ بەڵێ دیارە ئەمە دوو گروپی جیان، ئەو کەسانەی کە نەخۆشی غودەی چالاکیان هەیە هەر لە بیدایەتەوە مەسەلەن خۆشیان هەست بەوە ئەکەن، زۆر جار هەیە مەسەلەن نەخۆشەکەیە کە ئەڵێ دکتۆر من عەسەبیە بم زۆر بە خێرایی هەڵەچم زۆر بە خێرایی عەسەبیە بم، ئەو کەسانە کێشیان دائەبەزێ، خواردنیش ئەخۆن بەس کێشیان دائەبەزێ، دایمە گەرمایانە تەحەمولی گەرما ناکەن، لە خانمانا سوڕی مانگانەیان تێگەچێ، جاری وا هەیە مەسەلەن سوڕی مانگانەیان بۆ نایەت تا ماوەیەکی زۆر بۆیان نایە، قژیان لەوانەیە هەڵبوەرێت. تووشی پەلەپەلی دڵە بن، یانی دڵیان زۆر بە خێرایی لێ ئەیات، تووشی عارەق کردنەوەیەکی زۆریشە بن. یانی کە وەکۆ گەر بێت و ئاوا سەیری بکەین سەیرەکەیت لە هەموو لەشە تەئسیر ئەکاتە سەر لەشی بە هەموو بە هەمووی. عارەقێکی زۆر ئەکەنەوە و هەروەها جاری وا هەیە مەسەلەن باس لەوە ئەکەن کە تووشی سکچوون ئەبن کە ڕیخۆڵەیان زۆر بە active بە چالاکی ئیش ئەکات. ئەمانە بە گشتی سەیرەکەی ئەو ئەعڕازانەن کە لە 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 کەسێکا دروست ئەبێ کە غودەیەکی چالاکی هەبێ. هەروەها هەیە دایمە هەست بە بێهێزییەک و بێ شەکەتی و ماندووبوون ئەکات لە ژیانی ڕۆژانەیە کە هەست ئەکا وەکوو جاران نەماوە ناتوانێت کە هەڵسوکەوتەکانی وەکوو جاران بکات. بە هەمان شێوە بە پێچەوانەی ئەوانەوە ئەو کەسانەی کە غودەی تەممەڵیان ئەبێ یانی با بڵێین غودەکانیان بە باشی ئیش ناکا و هۆرمۆناتەکان بە باشی دەرنایەن ئەمانە زیاتر سەیرەکی لە خۆیانەوە قەڵەوە بن. یانی ژیانی ڕۆژانەیان زۆر خاوە بێتەوە تەنانەت ڕۆشتن و قسەکردنیشیان یانی قسەکردنیان وای لێ زۆر بە خاوی ناتوانن بە شێوەیەکی نۆرماڵ قسە بکەن کە ئەوی بەرامبریشیان هەستی پێ ئەکا لەوانەیە مەسەلەن هەندێ جار برۆیان ئەوەرێ پێستیان زۆر وشکە بێ ڕەقە بێت ئەستوورە بێت پێستیان و لەگەڵ ئەوەشا مەسەلەن دایمە تەحەمولی سەرما ناکەن دایمە سەرمایانە لە هەموو کاتێکا حەتا لە جەوە گەرمەکانیشا هەستەکەی سەرمایانە. لە خانمانا بە هەمان شێوە ئەمانە سوڕی مانگانەیان تێگەچێت، لەوانەیە خوێنێکی زۆریان هەبێت لە سوڕی مانگانەیان و تووشی کەم خوێنی ببن لە هەمان کاتا. جگە لەمانە ئەگەر بێت و بینە سەر با بڵێین مزاعەفاتەکانی کە دوای ئەوەش تووشە بێت لەو کەسانەیە کە غودەی چالاکیان هەیە تەئسیرەکاتە سەر ئۆرگانەکان یەکە بە یەکە بۆ نموونە چاویان سەیرەکەی ئەو کەسانەی کە غودەی چالاکیان هەیە وردە وردە چاویان دەرەپەڕێ بۆ دەرەوە. یانی بە کوردەکەی خۆمان چاو زەقی پێ ئەڵێن چاویان زەقە بێ بەبێ ئەوەی کە خۆیان وا بووبێتن هەست دەکەن ئیتر ئەمە وردە وردە لە دوای ئەمەوە تەئسیر دکتۆر ئێمە ئەکاتە چاومان زەق نا نا نییە ئێوە چاو چاوتان جارێ تەبیعیە عەیبمان نییە. ئینجا دوای ئەوە وردە وردە تەئسیر ئەکاتە سەر مەشاکیلی تری چاوی بۆ دروست ئەکا هەر لە ئیلتیهابات و هەر لە تەقەڕوحی چاو ئەگەر بێت و خێرا فریای نەکەوێ لەوانەیە ئەو کەسە تووشی حەتا کوێربوونیش ببێت لەو کاتانەیە. دەست لەرزینیان توش ئەبێت دایمە سەیرەکەی ئەم کەسانە دەستیان ئەلەرزێت ناتوانن بە شێوەیەکی باش مەسەلەن کۆنترۆڵی شتەکان و یان ژیانی ڕۆژانەیان بکەن هەندێک جار توشی مزاعەفاتی تریش ئەبن بە دوایە کە کە لەوانەیە توشی مەشاکیلی دڵ ببن یانی توشی لێدانی دڵیان نامونتەزەم بێت تەنانەت هەندێک جار توشی عەجزی دڵ و مەشاکیلەکانی تری دڵیش ئەبن ئەگەر بێت و بە زووترین کات فریایان نەکەوی ئەمانە بە گشتی ئەتوانین بڵێین ئەعڕازەکانێتی چ لەم لا چ لەویانە. یانی سەیرەکەی بزەبت پێچەوانەی یەکترین، ئەو کەسانەی کە غودەی چالاکیان هەبێت یان ئەو کەسانە با بڵێین غودەی سامیان هەبێت یان ئەو کەسانەی تر کە کە غودەکانیان ناچالاک بێ یا بە شێوەیەکی باش ئیش نەکات بەڵام هەردوو حاڵەتەکەی ئەتوانین بڵێین abnormal ە زۆر جار نەخۆش پرسیارمان لێکە ئایا چونکە کە ئەڵێی غودەی سام یا ژەهراوی تۆزێ ناوەکە ترسناکە وا تێئەگەن کە ئەمە زۆر مەترسیدارترە لە غودەی تەمەڵ بەڵام ئێمە ناڵێین مەترسی زۆرە مەترسی زۆر نییە گەر بێت و چارەسەر بکرێت. بەس هیچیان لە هیچیان باشتر نین، چ غودەی تەممەڵ، چ غودەی چالاک، هەریەکە و ئەعڕازی تایبەتی خۆی هەیە و هەر کە هەریەکەشیان با بڵێین زیان بە جەستەی مرۆڤ ئەگەیەنێ ئەگەر بێت و سوو زوو فریای نەکەوین. دکتۆر کەسانێکی زۆرمان هەیە نەخۆشی هەناوێکانیان هەیە، شەکرەیان هەیە، فشاری خوێنیان هەیە، نەخۆشیەکانی دڵیان هەیە. چالاکی و ناچالاکی غودە چۆن کاریگەری لەسەر تەندروستی لەشمان بە گشتی دروست دەکات بۆ نمونە گەر کەسێ شەکەی هەبێ یان فشاری خوێنی هەبێ بە تەمەڵ بوون یاخود سامبوونی غودەکەی کاریگەری لەسەر دروست دەبێت؟ بێگومان بێگومان قسەکەی جەنابت تەواوە ئەو کەسانەی کە وەکو وتمان غودەکانیان زۆر چالاکە لەوانەیە تەئسیر بکاتە سەر دڵیان تووشی مەشاکیلی دڵیان بکا. کۆنتڕۆڵکردنی شەکرە یان زەخت لەو کەسانەیە کە مەشاکیلی غودەیان هەیە تۆزێ گرانتر ئەبێ تۆزێ قورستر ئەبێ. زۆر جار هەیە گەر بێت و زەرەکی کەسەکە ئەو نەخۆشیانەی هەیە کە بۆی بۆت کۆنتڕۆڵ ناکرێت لەم لاوە کە سەرەکی فەحسی بۆ نێری دەرەچێت کە هۆرمۆناتی غودەی تەواو نییە. لەو کاتە تا هۆرمۆناتی غودەکەی کۆنتڕۆڵ نەکەی یانی ناتوانی کۆنتڕۆڵی نەخۆشیەکانی تری بکەی. واتە بە شێوەیەکی گشتی با بڵێین غودە وەکو وتمان تەئسیر ئەکاتە سەر هەموو سیستمەکانی جسمی ئینسان و کۆنتڕۆڵکردنی پێش هەموو شتەکانی ترە لە ئینسانە چونکە ئەگەر بێت و کۆنتڕۆڵی نەکەیت بێگومان نەخۆشیەکانی تریش لە مرۆڤان ناتوانانی کۆنتڕۆڵ بکەیت کۆنتڕۆڵی فەسلەجەی لەشی ئینسان بەدەست ئەوە حتا کۆنتڕۆڵکردنی کالیسیۆمیش لە دەستی غودەیە چونکە بێجگە لە مەسەلەن T3 و T4 کە هۆرمۆناتەکانی غودەن مادەی کالسیتۆنینیش ئەڕژێ کە بەشدارە بێت لە لە کۆنتڕۆڵ کردنی کالیسیۆمی لەشی ئینسانا کە ئەمیش زۆر زۆر گرنگە بۆ چەنەها شت لە مرۆڤا سەرەکی زۆر کەسێ تووشی تەشەنوجاتی عەضەلی ئەبێت ماسولکەکانی تووشی گرژبوون ئەبن بەهۆی کەمی کالیسیۆمەوە کە لەوانەیە موشکیلەکە ئەسڵەن لە غودەیە یا. یا ڕژێنە با بڵێین دراوسێکانی غودەکە چوار ڕژێن parathyroid gland یان پێوترێ لەوانەیە مەشاکلەکان لەوێ بێ کۆنتڕۆڵی بکەیت. دکتۆر زۆر جار لە کەسەکانا دکتۆر دەستنیشانی ئەوە کا کە پێویستە ئەو کەسە بەشێک لە غودەی یان بە تەواوەتی غودەی لاببرێت ئەمە لە چ حاڵەتێکا دکتۆر ئەوە دەستنیشان دەکات؟ بەڵێ ئەمە بێگومان کە ئێمە ینە سەر چارەسەرەکان چارەسەرەکان تەبعەن چەند جۆرێک هەیە لە غودەیە ئایا مەسەلەن لەو کەسانەیە کە غودەکان بۆ نمونە تەمەڵ ئەمە زیاتر بە چارەسەر ئەیکەین ئەو کەسانە کێن کە پێویستیان بە نەشتەرگەری غودە ئەبێت بێگومان ئەگەر بێت و کەسەکە غودەیەکی چالاکی هەبێ غودەی سام و ئەو غودەیەکە دوای ئەوەی کە سۆنەری بۆ ئەکەین سەرەکەین گرێی تیایە لە ناو غودەکەیە ئەم گریانە زۆر جار گرێکان گرێی حەمیدن زۆر جار بە نەخۆشەکان ئەڵێن 95% زیاتری ئەم گریانە گرێی سەڕەتانی نین ئەم گریانە حەمیدن بەس موشکیلەکەمان ئەوەیە ئەم گریانە هەنێ جار حوکمی زاتی وەرەگرن با بڵێین حوکمە زاتیەکە چۆنە کە هیچ ئیستیجابەیەکیان نابێت نە بۆ چارەسەرەکەی کە ئێمە ئەیین بە نەخۆشەکە نە بۆ ئەو هۆرمۆناتانەی کە لە غودەی نوخامی لە دەماخەوە دەرەیرێ کە پێوترێت TSH کۆنترۆڵی غودە ئەکات بۆ نمونە کە هۆرمۆنات بەرزەبێتەوە لێرەوە کەمی ئەکاتەوە هۆرمۆنی TSH بۆ ئەوەی غودەکە دەست ئەڵێ بەسە ئیتر زۆر ڕژانوە بە پێچەوانەشەوە کە تی مەسەلەن کە غودە نەتوانێت چالاک بێت TSH بەرزەبێتەوە کە پێی ئەڵێ تۆ هۆرمۆنەکان زیاتر بڕژە هەنێ جار ئەم گریانە با بڵێن حوکمێکی زاتی وەرەگرن. هیچ هیچ ئیستیجابەیان نابێت نە بۆ هۆرمۆناتەکانی دەماخ نە بۆ چارەسەرەکانی ئێمە لەم کاتەیا تۆ ئەبێ غودەکە بە بە نەشتەرگەری با بڵێن تەداخولی جراحی بکەیت و ئەم گرێیە لابەری گرێکەش تەبعەن ئەبێ بە غودەکەوە لایبەری بۆی کۆنترۆڵی هۆرمۆناتەکانی بکەیت چونکە گەر وا نەبێ کۆنترۆڵ ناکرێت ئەمەش مەسەلەن لە دوو حاڵەتە حاڵەتێک هەیە کە پێوترێت toxic nodule کە یەک گرێیە و بە تەواوەتی هیچ ئیستیجابەیەکی نییە و دەست ئەکا بە ڕژاندنی هۆرمۆنەکان بە شێوەیەکی زۆر یان حاڵەتێکی کەمانە پێوترێت multinodular goiter واتە چەند گرییەکی تیایە زیا لە مەجموعەیەک گری تیایە کە کۆنترۆڵ ناکرێ ئەبێ ئەو کاتە غودەکە بە کاملی لابەی هەندێ جاریش ئەو گریانەی کە لەناو غودەکەیان هەر بە کردنی سۆنەر سەیرەکە دکتۆری سۆنەرەکە پێمان ئەڵێ کە ئەم گرێی تیایە گرێیەکی با بڵێین ناموریحە کە هەستەکەی ئەم گرێ گرێکی سەرەتانیە لەوانەیە گرێکە حەمید نەبێ ئەم گرێ گرێکی سەرەتانیە لەو کاتەیە لەوانەیە پێویست بەوە بکا ئێمە فەحسێکی بۆ وەرگرین بە دەرزی بینێرین کە هاتەوە نەتیجەکەی ئەگەر نەتیجەکەی باش نەبوو ئەو کاتە ناچارە بین ئەو غودەی بۆ لابرین بۆی بڵاو نەبێتەوە بە جەستەی کەسەکەیە ئەلەم حاڵەتانە ئێمە تەدەخولی جراحیەکەین و ئەو غودەیە بۆ نەخۆشەکە لا ئەبین و دوای ئەیخەینە سەر چارەسەری کە. زۆر باشە دکتۆر لە قسەکانی پێشوودا زۆر ئاماژەت بەوە کرد کە غودە پەیوەندی ڕاستەخۆی بە تەواوی کارەکانی ژیانمان بە تەندروستیمان بە قژمان بە کێشی جەستەمان هەیە. لابردنی غودە چی ماکێک لەسەر جەستە دروست دەکا؟ یانی کە غودە لاببرێ وەکو ئەوە نییە کە غودەکەت تەمەڵ بێت؟ بێگومان قسەکەی تۆ بالضبط تەواوە کە تۆ غودەکەت لابرد واتە ئەو gland ە نەما کە ئیتر دەست بکا بە دەردانی هۆرمۆنی T3 و T4 واتە غودەکەی تۆ ئێستا ئیتر تەمەڵە کە پێی یعنی بە شێوەیەکی مەجازی تەمەڵە چونکە غودە تۆ ئەسڵەن نەماوە تا تەمەڵ بێ یا چالاک بێت. وتمان ئەمە لە چ حاڵەتێکا ئەیکەین؟ لەو حاڵەتانەیا ئەیکەین کە کە کۆنتڕۆڵمان بۆ ناکرێت، بۆمان ناکرێت کۆنتڕۆڵی کەین، تەبعەن لابردنی باشترە. کە لایەبی چارەسەرەکەی زۆر ئاسانە، ئەو هۆرمۆنی T3 و T4 ی کە دەری ئەیا ئێستا بە شێوەی حەب هەیە خۆشبەختانە ڕۆژی دەنکێک حەبی بچووک، بەڵام ئەگەر بێتو غودەکەو بە کاملی لابردبێ مەدە الحیا ئەو نەخۆشە ئەبێ ڕۆژی دەنکێکی بچووک حەبی thyroxine بخوا کە T4 ە، ئیتر ئەمە هەڵئەسێ بە ئیشی غودەکە بە کاملی غودەکەی بۆ کۆنتڕۆڵەکا. ماوە ناماوەیە تۆ چێکی ئەکەیتەوە فەحسی بۆ نێریتەوە سەیرەکەی غودەکانی normal ە ئەو کاتە هیچ تەئسیرێکی سلبی لەسەر ئەگەر ژیانی ئیهمالی نەخۆشەکە بکرێت لە وەرگرتنی دەرمانەکان. بێگومان ئەگەر ئیهمالی بکرێت هەمان ئەعرازەکانی کە باسمان کرد هەمان نیشانەکانی لە غودەی تەمەڵا ڕوئەیا لەو کەسەیا ڕوئەیا کە gland ەکەی بۆ لابراوە غودەکەی بۆ لابراوە هەمان شتەکان تیایا ڕوئەیاتەوە جارێکی کە. لەبەرئەوە ئەبێ ئەو ئیهمالی نابێت تیا بکرێت کە ئێمە غودە بۆ یەکێک لابەین ئەمانی بە تەواوەتی هەمووی پێی ئەڵێین. کە تۆ ئەبێ مەدە الحیات بەکاری بێنی و ناشبێت ئیهمالی تیا بکەی لە بەکارهێنانیا okay با جار ئەڵێ ئەگەر هاتوو مەسەلەن ئەبێ لە کات لە کاتی خۆیا بیخۆم بەڵێ ئەبێ لە کاتی خۆیا بیخۆم ئەگەر بیرم چوو ئەگەر بیرت چوو ئەڵێن زۆر ئیش کێشە نییە ئەو ڕۆژە بیرت چووە تۆزێ لە دواتر بیخۆرەوە حەبەکە بەس مهمەوەی هەر بیخۆی ئیهمالی نەکەی نەک تۆ بیتەوە بۆ مانگێ بۆ دوو مانگ بەکارێ نەیە نابێ حەبەکە کەسیش هەیە لەو بابەتانە مەسەلەن غودەکەی لابرێ بەکاری نانێ تا دوو سێ مانگ وەزعی زۆر خراپە بێ ئینجا ئەو کاتە ناچارە بێ دەست بکاتەوە بە بەکارهێنانی حەبەکە. ئەگینا لەو کاتەیا کە ئیتر عیلاجەکەی بۆ بەکار ئەهێنیت حەبی thyroxine وەرەگرێت هیچ کێشەیەکی بۆ دروست ناکات و هیچ موشکیلەیەکی نابێت ئەو نەخۆشە. دکتۆر کەسێک کە غودەکەی پیسە بێ یاخود با بڵێین توشی شێرپەنجە بێ. و نەشتەگەری بۆ دەکرێ و لادەبرێ. لە بری مادەی کیمیایی جۆرە دەرمانێک بەکاردەهێنن بە یۆد ناسراوە، ئەو دەرمانە چییە؟ بەڵێ ئەو کەسانە تەبعەن هەموو کەسێ پێویستی بەو دەرمانە نییە، بەڵام زوربەی زۆری ئەوانەی کە نەخۆشی شێرپەنجەیان هەیە هی غودە پێویستیان بۆ دەرمانە ئەبێ بەکاری بێنین، دوای ئەوەی کە غودەکەیان بۆ لا ئەبەی هەنێ جار مەسەلەن هەنێ خەلایا هەیە هی غودە لەوانەیە مابێتەوە لە جیسما خەلایای بچوک بچوک مابێتەوە مادەی ئایۆدینی موشەعی پێ ئەوترێ تیشکدار ئایۆدینی واتە مادەی یۆدی 131 ی پێ ئەوترێ بە عیبارەتە لە کەپسولێک کە ئەو نەخۆشە ئەیخوات بەکاری ئەنێ بۆی ئەگەر هاتوو هەر خەلایایەک هی سەرەتانی یان هی غودەکە لە لەشا مابێ ئەم لە ناوی ئەبات. لە کوردستانا نییە ئەو ئەو حەبە دیارە لە لە بەغا هەیە و لە ئێران و وڵاتە دراوسێکانا هەیە ئەو کەپسولە کە بەکاری ئەنێت مادەیەکی مشع تیشکدارە ئەو کەسی کە بەکاری ئەنێت تا 48 بۆ 72 سەعات هەندێک جار ئەگاتە چوار ڕۆژیش عەزل ئەکرێت چونکە ئەو ئایۆدینە با بڵێین مشعە بەکارێنرێت حەتا لە ئەسلیحەی کیمیاوی نەوەوی و ئەمانەیە ئیتر ئەو مادە مشعە وەرئەگرێت دوای ئەوەی تر تاو وەکو ژیانێکی تەبیعی خۆی ئەباتە سەر و ئەگەڕێتەوە بۆ ناو ماڵ و مناڵی خۆی و هیچ مشکلەیەکی نابێ بەڵام عادەتەن لە خانمانە پێی وترێ باشتر وایە تا ماوەیەک خۆی پارێزێ و دووگیان نەبێت هەتا تەئسیری تەواوەتی ئەو حەبە لەسەری نامێنێت. دێنە سەر قۆناغی دووگیان بوونیش بێگومان دکتۆر لە زۆرنی قسەکانت داوتات خانمان خانمان پیاوان و خانمان وەکو یەک تووشی غودە دەبن نیشانەکانیان چۆنە لێکەوتەکانیان وەکو یەکە و هەروەها تەمەنە جیاوازەکانیشمان پێ بڵێ. بەنیسبەت ئەوەوە مەسەلەن ڕێژەیەک هەیە کە پیاوان زیاتر تووشی نەخۆشی غودە بن وەک لە خانمان هەروا مەسەلەن دەرچوو هیچ سەبەبێکی ئەوتۆی نییە. لێکەوت ئاڕازەکانی تەقریبەن وەکو یەکتر وان تەنها لە مەسەلەی وەکو باسمان کرد دووگیان بوون و لەبارچوون و ئەمانەیان نەبێت تەبعەن نەخۆشی غودە بەگشتی بە شێوەیەکی گشتی تاسیری لەسەر هەر لە بیدایەتەوە لەسەر نەزۆکیش هەیە ئەو کەسانی کە نەخۆشی غودەیان هەیە چ نەخۆشی غودەی تەمەڵ بێ یا نەخۆشی غودەی چالاک بێ ئەگەر بێتو غودەکانیان کۆنتڕۆڵ نەبێ لەوانەیە ئەسڵەن دووگیان نەبن زۆر کەس هەیە کە نەزۆکە و مەسەلەن فەحسێکی غودەی نەکردووە تا ئێستا چەنەها ئەملا ئەولای کردووە بەس فەحسێکی غودەی نەکردووە دوای کە فەحسی کە فەحسی غودەی بۆ نێری سەرەکی هۆرمۆنەکانی زۆر زۆر چالاکە ئەمە سەبەبێکی سەرەکیە بۆ نەزۆکی بۆی کە بێت و ئەو کەسە ئەسڵەن دووگیان نەبێت یان لەو خانمانەیە کە دووگیانن، ئەو کەسانە دائیمەن پێیان ئەڵێن ئەبێ زۆر بە وردی کۆنترۆڵی غودەکانی و نەخۆشی غودەیان هەیە بێگومان ئەبێ زۆر بە وردی کۆنترۆڵی غودەکەیان بکرێت چونکە تێکچوونی غودەی خانمەکە لە کاتی دووگیانیە ئەبێتە هۆی ئەوەی کە مناڵەکەی تووشی تەشەوهاتی خولقی ئەبێت. تووشی مەشاکیل ئەبێت کە تا لەوانەیە بە شێوەیەکی ناکامڵ و بە شێوەیەکی مشەوه لەدایک ببێت و ئەو خانمانەشی کە غودەیان هەیە و تەنانەت ئەگەر غودەکانیشیان کۆنترۆڵ بێت دوای لەدایک بوون ئەو مناڵەکان دەستبەجێ پێیان ئەڵێن بۆی فەحس بۆ مناڵەکانیشیان بکەن بۆی بزانین ئایا مناڵەکانیان غودەی تەمەڵ یا غودەی سەر غودەی چالاکیان نییە. چونکە ئیحتیمالە هەیان بێ. بێگومان لەم حاڵەتە زۆر زۆر ئەبێ بە وردی چارەسەر بکرێ. بۆ؟ چونکە تێکچوونی هۆرمۆناتی غودە هەروەکو باسمان کرد فزیۆلۆجی لەشی مرۆڤ بەدەست غودەیە. کە هاتوو ئەگەر بێت و غودەکەی هۆرمۆناتەکانی تەواو نەبێ لە مناڵا ئەبێتە هۆی ئەوەی گەشەی تێک بچێ بە تەواوەتی. یانی تووشی حەتا لە ناحیەی کامڵبوونی عەقڵیەتیشەوە مناڵەکە عەقڵی تەواو دەرناچێ و ناحیەی جەستەییش کە مناڵەکە کە جەستەییەن باش دەرناچێ و چەنەها ماکی لەسەر دەرەکەوێ ئەگەر بێت و غودەکەی کۆنتڕۆڵ نەبێ لە کاتی مناڵییا. دکتۆر لە سەرەتای قسەکانتا ئاماژەو بە چەند نیشانەیەکی دا کە لە کاتی ناچاڵکبوونی غودە و تێکچوونی غودەدا دووچاری نەخۆشێک دەبێتەوە. با بێینە سەر سیستەمی خۆراکی و خەوی کەسێک کە غودەی ناچالاک دەبێت یاخود چالاک دەبێت. بەڵێ ئەو کەسانەی کە غودەکانیان چالاکە سەیرەکەی خۆی لەوەیە لێیان یاڵێ دکتۆر زۆریش ئەخۆم کەچی هەر زەعیفەم لەبەرئەوەی غودەکەی زۆر چالاکە حاڵەتێک پێوترێ hypermetabolism یانی وای لێیە کە میتابۆلیزمی لەشی زۆر سەریع بێت وای لێت کە خواردنەکەش ئەخوات بەڵام هەر زەعیفە بێ هەر بەرگە ناگرێت لەبەرئەوەی خێرا ئەو ئەو خواردنە میتابۆلیزمە بێ لە لەشا و نامێنێ ئیسفادەیەکی ئەوتۆی لێ ناکا بە هەمان شێوە بە پێچەوانەشەوە ئەو کەسانەی کە غودەی تەممەڵیان هەیە ئەڵێ دکتۆر ئاویش بخۆم هەر قەڵەوە بم هەرچیەک ئەخوا هەر قەڵەوە بێ کرداری میتابۆلیزم تێیانا دابەزێ خاوە بێتەوە لەبەرئەوە زیاتر ئەمێنێتەوە خواردن لە لەشیانا و کالۆریی زۆر ئەمێنێتەوە لە لەشیانەوە ئەبێتە هۆی قەڵەو بوونیان لەگەڵ ئەوەشا جاری وا هەیە مەسەلەن. خواردنەکە لە کەسێکی لەو کەسانەیە کە غودەکانیان ناچالاکە زۆریش ناخوا کەمیش دەخوا بەڵام لەگەڵەوەیا هەر کرداری قەڵەوبوونەکە تیایا زۆر ئەبێت و بە پێچەوانەشەوە لەوی ترا وتمان کە چە زۆر زۆر چالاکە وای لێیەت کە کەسەکە خواردنیش ئەخوا بەڵام هەر زەعیف ئەبێت زیاتر یەتە خوارەوە کێشی دائەبەزێت. کەی پشکنین بۆ غودەمان بکەین؟ هەر کاتێ هەستی کرد بەو ئەعرازانەی کە باسمان کرد، بەو نیشانانەی کە باسمان کرد پێویستە دەستبەجێ پشکنینی غوددە بکرێت. بەڵام باشتر وایە من دایمەن باسی ئەکەم لە خۆتەوە پشکنین نەکەی. یەعنی لە پێشا سەردانی پزیشکی پسپۆڕ بکەی ئەو کاتە ئەو بۆت بنێرێت. چونکە زۆر جار هەیە تۆ وا هەستەکەی ئەو حاڵەتەی کە هەتە غوددەیە بەڵام کە ئەچیتە لای پزیشکەکە ئەو شتێکی کە ئەبینێ تیایە. تەبعەن مەنزوری پزیشک بینینی پزیشک بۆ نەخۆش شتێکە و نەخۆش خۆشی شتێکی کە ئەبینێ. چونکە لەوانەیە مەسەلەن ئێستا کە ئێمە ئەم ئەم چاوپێکەوتنە ئەکەین لێرەیا زۆر کەس هەیە ئەو عەڕازانە لە خۆیا ببینێ و یەکسەر بچێ پشکنینی غودە بکا لەوانەیە پێویست نەکات یانی ئەو پزیشکەکە ئەزانێت چەند عەڕازێک هەیە کە وەکوو باسمان کرد بەڵام ئەگەر بە گشتی هاتوو ئەم نیشانانەی کە باسمان کرد ئێستا ئەگەر زوربەی زۆری ئینسان لە خۆیا شک برد باشتر وایە پشکنینی غودە بۆ خۆی ئەنجام با بۆی بزانین کە ئایا نەخۆشی غودەی هەیە یان نا و بێگومان نەخۆشی غودەش لە لە جیهانە و بە تایبەتی لە کوردستانیشا زۆرە کەم نییە لەبەر ئەو چەند سەبەبەی کە باسمان کرد یانی مەجموعەی خۆراک هەیە وەکو میللەتی کورد بە بە گشتی حەزمان لێیە کە لەوانەیە زەرەرمەند بێ بۆ غودە ئەوانەشی کە سوودبەخشن لە کوردا خۆمان زۆرمان حەز لێ نییە لەبەرەوەی هەر لە ویراس و لە مناڵیەوە وا بەخێو بن و مەوقعی جوغرافیەکەمان وای خواستووە کە زۆر حەزمان لەو خواردنانە نەبێت، لەبەرئەوە وای کردووە کە نەخۆشی غوددە بە تایبەتی گەورەبوونی غوددە یانی تەر ئەگەر بێت و نەخۆشەکە تەنانەت هۆرمۆناتەکانیشی تێک نەچێت هەندێک جار غوددەکە لە بەشی پێشووی ملا گەورە ئەبێت زۆر بە گەورەی دەرەکەوێت ئەمە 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 زۆر بە گشتی زۆرە لە ناو میللەتی کوردا. زۆر باشە دکتۆر ویستم باسی ئەوە بکەم کە کەسانێک کە تووشی غودە دەبن یاخود ئەم نیشانانی کە لە سەرەتای قسەکانەوە تۆ ئاماژت پێکرد تیاندا دەردەکەوێت جیاواز لە چارەسەرە پزیشکیەکان هیچ سیستمێکی خۆراکی و ژیان هەیە بۆ ئەو کەسانە دابنرێ بۆ ئەوەی بتوانرێت لە ڕێگەی خۆراک و لە ڕێگەی شێوازی ژیانیەوە غودە تا ڕادەیەک کۆنترۆڵ بکرێت؟ بەڵێ من خۆم وەکو شخصی خۆم بڕوام پێی هەیە بەو بەو هینە دیارە لە زۆر بەحسا تا ئێستاش باس لەوە کرێ کە خۆراک تەسیری مباشری هەیە وانێکیش دەڵێ خۆراک تەسیرێکی ئەوتۆی نییە لەسەر غودە بەڵام بەگشتی وەکو باسمان کرد هەنێ خۆراک هەیە ڕەگدارەکان وەکو کەلەرم شێلم قەڕنابیت کاهوو بڕوکولی سڵق سپێناخ تور چەوەنەر ئەمانە بەگشتی قاوەش ئەمانە هەمووی ئەڵێ زەرەرمەنە بۆ غودە. دیارە ئێمە وەکو میللەتی کورد حەزمان لەم لەم خواردنانەیە بە گشتی وەکو وتمان ئێمە لە مەنتەقەیەکی شاخاویان حەزمان لەم خواردنانەیە ئەمانە بە گشتی زەرەری هەیە بۆ غودە و لەوانەیە بێتە هۆی گەورەبوونی غودە یا دروستبوونی گرێ لە غودەیە و و بە پێچەوانەشەوە هەنێ خۆراکی کە هەیە کە سوودمەندە نەک بەس بۆ غودە بۆ بەشەکانی تری لەشی مرۆڤ وەکو ماسی کە مادەی یۆدی زۆر تیایە ئۆمێگا سێی تێ زۆر تیایە بە تایبەتی ئەو ماسیانەی کە مەسەلەن لە بەحرایە دیارە ئێمە بەحرمان نییە لێرە بەڵام ماسی هەرچۆنێ بێت ئیسفادەی زۆری هەیە مەسەلەن دایمەن من نەسیحەتی نەخۆشەکانەکەم ئەو لەبەروی ئێمە لە مەنتقەیەکین عادەتەن مادەی یۆد لە ناو خواردن و شتەکانمانا کەمە ئەڵێم ئەو خوێ بەکاربێنن کە مدەعەمە بە یۆد یانی لە ناو مارکێتەکانا هەیە خوێ هەیە لێی نووسراوە کە ئەمە یۆدی تیایە باشتر وایە بۆ چێژلێنانیش بۆ هەموو شتێک ئەو جۆرە خوێ بەکاربهێنرێت. میوەکان بە شێوەیەکی گشتی، میوە و سەوزە بە شێوەیەکی گشتی، شلەمەنی، ئەمانە هەمووی سوودبەخشن بۆ بۆ غودە. و ئەوانەی کە باسیشمان کرد لە پێشەوە ئەوانە باشتر وایە تا بتوانین کەم بیخۆین یا کەم بکرێتەوە نەک کەم زۆر کەم بیخۆین کەم بکرێتەوە لە خۆراکەکانمانە بۆی بتوانین ئەو باڵانسە ڕاگرین لە لە سەحەتی غودەی خۆمانە. زۆر باشە دکتۆر باسی چارەسەریت کرد بە نەشتەرگەری و ئێستاش بە سپاسەوە باسی خۆراکیشت کرد دەمەوێت بزانم جیاواز لەم دوو شێوازە چارەسەریە لە ڕێگەی دەرمانەوە چۆن چارەسەری نەخۆشەکان دەکرێت و لە چ قۆناغێکدا دەتوانرێت تەنها بە دەرمان چارەسەری غودە بکرێت و هەروەها من بزانم قۆناغی هەیە غودە؟ بەڵێ دیارە هەرێکە و چارەسەری تایبەتی خۆی هەیە وەکو باسمان کرد لە غودەی چالاکە با بێینە سەر چالاک بێگومان باسی ئەوەمان کردمان ئەگەر هاتوو بە چارەسەر کۆنترۆڵ نەکرا ئەو کاتە پەنا ئەبەینە بەر نەشتەرگەری دیارە چارەسەر هەیە لێرەیە حەبی چەنەها جۆر حەب هەیە کە غودەی چالاکمان بۆ کۆنترۆڵ ئەکا و ئەیگەڕێنێتەوە حەدی تەبیعی خۆی کە ئین بە نەخۆشەکە بەکاری ئێنێ و هەنێ جاریش هەیە کە نەخۆشەکە پێویست ناکە بۆ ماوەیەکی درێژخایەن بەکاری بێنێ چارەسەرەکە بەکارێنێ و ماوەیەک و کۆتای پێ بە تایبەتی لەوانەیە بۆ بۆ نمونە کە هەوکردنی غودەیان هەیە واتە ئیلتیهابی غودەیان هەیە پێ thyroiditis ئەو کاتە چارەسەریان ئەینێ وردە وردە نەخۆشەکە بەرەو باشی ڕا هەر لە ڕێگەی حەبەوە. ئەو مادەی کە باسمان کرد کە ئایۆدینی 131 ئایۆدینی مشعە. ئێستا لەو کەسانەیە کە غودەی چالاکیشیان هەیە و ئەگەر نەخوازن نەشتەرگەری بکەن لە ژێر کۆنترۆڵیشمانا دەرچووبێ ئەتوانرێت لە ڕێگەی ئایۆدینی مشەعەوە بەکاربێنرێ و غودەکەی لەناو ببرێ بە تەواوەتی یانی یەکسەر لە غودەیەکی زۆر زۆر چالاکەوە ئەیکەین بە غودەیەکی تەمەڵ یەکسەر بۆی بتوانین بە چونکە ئێمە بە حەب بۆمان کۆنترۆڵ ناکرێت غودە چالاکەکە لەبەرئەوە دوو choice مان هەیە یان ئەوەتا بە نەشتەرگەری بۆی لابەرین و بیخەینە سەر حەبی thyroxine یان ئەوەتا بە ئەو کەپسولی ئایۆدینە ئایۆدینی 131 کە ئەیەینێ بە نەخۆشەکە غودەکەی لەناوەبات ئەم بە هەمان شێوە ئەیخەینەوە سەر ئایۆدینی بە سەر thyroxine ئەگەر بێتو نەشتەرگەری حەز نەکات ئەمە بە نیسبەت غودەی چالاکەوە. بە نیسبەت غودەی تەمەڵیشەوە بێگومان وتمان عیلاجی thyroxine هەیە ئێستا ئەیین بە نەخۆشەکە جورعەکەی بۆ تەحدید ئەکەین بەکاری ئەهێنێت ئەویش بە هەمان شێوە ئەگەر بێتو سەبەبەکەی عیلاقەی بە هەوکردنی غودەکەوە هەبێت لەوانەیە کۆنترۆڵی هەوکردنی غودەکە وا بکا غودەکەی جارێکی تر بکەوێتەوە ئیش و پێویست نەکا چارەسەری هەتاهەتایی بەکار بێنێ ئەگەر نا ئەو کاتە پێویست ئەکات چارەسەری هەتاهەتایی بەکار بێنێ لەگەڵ حەبی thyroxine ا بەردەوام بێ بۆی غودەکەی جارێکی تر نەکەوێتەوە بەر ئەوەی کە تەمەڵ بێتەوە. ئەمە بە گشتی چارەسەرەکانن کە بە شێوەی دەرمان ئەتوانین بەکاری بێنین بۆ نەخۆش و دوور بکەوینەوە لە نەشتەرگەری. سوپاس بۆ دکتۆر دیاری نیهاد پسپۆری نەخۆشی گشتی و قەڵەوی سوپاس کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵماندا ئامادە بوویت. زۆر زۆر سوپاس بۆ تۆ. سوپاس بۆ تۆ. بێگومان بەیانی باش کوردستان بەردەوام دەبێت بەڵام چانێ وەردەگرین و دێینەوە لاتان.